دەوجە دەرێم ئەوجە دەرێم بابە من دەرێم براینەوەتانێ لە ناو قەراتی هەولێرێ ئەمن دەرێم سەرێ چەند ساران دەم گۆتە داک و بابی خۆم دەبا جارەشێ ئازر بکەم بستنە داخوازیارێ نەمینێم لە دنیای ئەوی شەوێ دیمارەکرایە هێشتا مارە نەکرای ها بەڵامەوە حەیرانە بوو پێمان خۆشە گۆرانێ چشمان بۆ بڵێ دایا هۆ دایا دایای شیرینم یاخوا دایا گیان مەرگت نابینم شەوان شیوەن مادایە ڕۆژان ڕۆڕۆما دایم پاژارایی دایە دووریەکەی تۆما پێشکەشە بە کلیل میدیا هێشتا بڵاو نەکرایتەوە بە 100 جار گۆتیتم